بە تەوەری دووەم لەگەڵتان بەردەوامین، باس لە سستبوونی دڵ دەکەین. بە زانین سستبوونی دڵ چییە، هۆکارەکان چین، نیشانەکان چین، لەگەڵەوەدا شێوازی ژیانکردن و خۆراک تا چەند پەیوەندی بەم بابەتەوە هەیە. بێگومان باس لە چارەسەریەکان دەکەین یاخود پێشگیریەکان چین بۆی تاکێک دووچاری ئەم گرفتە نەبێت. من گفتوگۆی ئەم بابەتانە دەکەم لەگەڵ دکتۆر زمناک عوسمان، پسپۆڕی هێنایی بشێک ڕاستەخۆ لە ستۆدیۆ ئامادەی وردەکاری ئەم بابەتەمان بۆ دەگوازێتەوە. بەیانی باش دکتۆر، بەخێر بێی. دکتۆر. زۆر سپاس. دکتۆر، ئەمێ بزانم ینی تاکێک بە چیا بزانێت کە توشبووی سستبوونی دڵە، ینی بە چیا ئەزانێت کە دووچاری ئەم گرفتە بۆتەوە؟ بەناوی خوای گەورە. زۆر سپاس بۆ ئێوەی بەڕێز، هیوادارم ئەو بەرنامەیە سوود بۆ هەموو لایەک هەبێت. بێگومان دڵ یەکێکە لە ئۆرگانە بنچینەیەکانی لەش، یانی پێی ئەوترێ مەکینەی ئینسان، لە ڕێگەیەوە کۆنتڕۆڵی هێنان و بردنی خوێن دەکرێت بۆ تەواوی بەشەکانی لەش. هەر یانی بچوکترین خەلەل لە دڵدا ڕوو بدات گەورەترین زیان بە لەشی ئینسان ئەگەیەنێ. سستبوونی دڵ چیە؟ سستبوونی دڵ بریتیە لەوەی کە بریتیە لەو نەخۆشیەی کە دڵ ناتوانێت بە شێوازێکی ڕێک خوێن بۆ بەشەکانی تری لەش و ڕەوانە بکات و بە دوایدا ئیتر دەرهاویشتە و لێکەوتی زۆر خراپی لێ ئەکەوێتەوە. بەڵێ تەبعەن ئەمیش نیشانەی خۆی هەیە، سەرشترین نیشانە بریتیە لە هەناسە تەنگ بوون. یەکەم جار بە هەناسە تەنگ بوون دەست پێکات، لەوانەیە کەسەکە لەگەڵ هاوتەمەنەکانی بڕوات زوو زوو ماندوو ئەبێت، توانای سەرکەوتنی بەرزایی و بڵێین شاخی نابێت و توانای وەرزشکردنیشی ڕوو لە کەمی ئەکات. بەڵێ. باشە دکتۆر، کاتێک ئێمە دەڵێین سستی دڵ لەوانەیە هەندێک جار ئەو بیرۆکە بێت بە مێشکی تاکدا کە مەبەستی لە خاوبوونەوەی لێدانی دڵە، جیاوازییەک هەیە لە نێوان سستی دڵ و خاوبوونەوەی لێدانی دڵ؟ بەڵێ جیاوازی هەیە بە تەئکید. سستی دڵ واتە سستی فەرمانی دڵ. خاو بوونەوەی دڵ پەیوەندی بە لێدانەکانی دڵەوە هەیە، ئایا ژمارەی لێدانەکانی ڕوو لە کەمی ئەکات یان ئەوەتێ کەسەکە هەست بە خاوبوونەوەی دڵی ئەکات. بێگومان ئەمەش هەندێک جار نەخۆشی هەندێک جار نەخۆشی نییە. بەس سستی دڵ نەخۆشییە. بەڵێ و هۆکاری خۆی هەیە. دکتۆر، ئاماژەت بە هەندێک نیشانە کرد، من بزانم ئەو نیشانانە ئەگەر دەرکەوێت تاکەکە خۆی دەزانێت دووچاری ئەم گرفتە بۆتەوە، یاخود نیشانەی دیکە هەیە لەسەر تاکەکە خۆی بزانێت کە دووچاری گرفتی دڵ، سستبوونی دڵ بۆتەوە؟ تەبعەن ئەمە بۆ ڕۆشنبیری ئەو تاکە ئەگەڕێتەوە. باشە یەک سەرشترین نیشانە وەک باسم کرد هەناسە تەنگ بوونە، بە دوایدا ئازاری سنگە یان ئاوسانی قاچ یان دەستە یان کەمبوونەوەی خواردنە یان زیادبوونی لێدانی دڵ. ئەمە لە نیشانەکان لە نیشانە سەرەکیەکانی سستبوونی دڵە. هیچ پەیوەندیەکی بە دڵەکوتێوە هەیە؟ ئەوەی کە خۆمان پێی ئەڵێین دڵەکوتێ؟ هەندێک جار بەڵێ، هەندێک جار دڵەکوتێ دروست دەکات، بە تایبەت لەو کاتەنی کە ئاو لە سیەکان کۆ ئەبێتەوە. بەڵێ. با بێینە سەر هۆکارەکان، یانی دەکرێت بڵێین هۆکارەکان چین کە وا لە تاکێک دەکات دووچاری سستبوونی دڵ بێت؟ دەکرێت بڵێین چۆنن هۆکارەکان؟ هۆکارەکان ئەوانەی کە پەیوەندی ڕاستەخۆیان بە دڵەوە هەیە وەکو جەڵتەی دەماغ کە ئەمە سەرەکترین هۆکارە بۆ توشبوون بە سستی دڵ و ناڕێکی لە زمانەکانی دڵ یان ئیلتیهابی ماسولکەکانی دڵ و هەندێک نەخۆشی سیستەماتیکمان هەیە یانی ئەو نەخۆشانی کە بڵێن کاریگەریان لەسەر کۆی سیستەمی لەشدایە وەکو فشاری خوێن وەکو شەکرە و هەندێک نەخۆشی تریش هەیە کە لە دەرەوەی دڵن وەکو کەمبوونەوەی خوێن یان زیادبوونی هۆرمۆنی ڕژێنی دەرەقی. باش ئەم حاڵەتانە بە گشتی زیاتر بە پێی ڕەگەز ئەگۆڕێت دکتۆر؟ واتە ئەکرێ بڵێین خانمان یاخود پیاوان زیاتر تووشی سستی لێدانی دڵ ئەبن یاخود لە تەمەنە جیاوازەکاندا دروستبوونی ئەم گرفتە چۆنە؟ تەبعەن بە پێی ڕەگەز و بە پێی تەمەن ئەگۆڕێ. لە پیاواندا زیاترە و لەگەڵ هەڵکشانی تەمەنیش زیاترە بێ. تەبعەن بەپێی ئەو لێکۆڵینەوەیە کە کراوە لە سەروو یانی لە 50 تا 60 ساڵ سەتایەکی خەڵک تووشیە بێ، لە سەرووی 80 ساڵەوە سەتادەی خەڵک تووشیە بێ، کەواتە تەمەن کاریگەری هەیە بەسەر تووشبوون بە سستی دڵەوە. بەڵێ. لە پاڵ تەمەندا یانی ئەوانەی نەخۆشی درێژخایەنیان هەیە، خۆشت کەمێکت ئاماژە پێ کرد، بەڵام ئەمەوێ وردتر ئاماژەی پێ بکەین، بۆ نمونە فشاری خوێنە، شەکرەیە، هەر گرفتێکی دیکەیە، چەورییە، ئەمانە تا چەند کاریگەرە بن بۆی کە تاکێک زیاتر معەڕەز بێ بۆ تووشبوون بە سستبوونی دڵ؟ بێگومان ئەوانەی کە نەخۆشی شەکرەیان، فشاری خوێنە یان چەورییان بەرزە، زیاتر موعەڕەزن بۆ تووشبوون بە سستی دڵ. با زیاتر وردی کەمەوە، ئەوانەی کە شەکرەیان کۆنتڕۆڵ نییە یان ئەوانەی کە زەختیان کۆنتڕۆڵ نییە بە ڕێژەیەکی زیاتر موعەڕەزن بۆی کە تووشی سستبوونی دڵ بن. بەڵێ. دکتۆر لە هەموو کاتەکاندا. دەرکەوتنی نیشانەکانی ئەم نەخۆشییە بەردەوامە یاخود کات بە پێی کات ئەگۆڕێ یانی هەندێک جار دەبینین کەسانێک کێشەیەکی تەندروستیان نیە بەڵام لەناکاوە هەست بە هەناسەتونی و بەشێک لەو نیشانانە دەکەن کە تۆ ئاماژەت پێکرد بە پێی کات و بە پێی شوێن دەگۆڕێت؟ تەبعەن بە پێی کات و بە پێی شوێن ئەگۆڕێ هەندێک جار نیشانەکان لەپڕ دەست پێکەن بە تایبەت لەوانەی کە جەڵتەی دڵیان هەیە هەندێک جاریش نیشانەکە لەوانەیە چەند مانگێک چەند هەفتەیەک بخایەنێ وەک باسم کرد لە سەرەتاوە ئەو کەسە لەوانەیە کە بڕوات بە ڕێگادا هەست بکا زوو ماندوو ئەبێ زوو هەناسەی تەنگ ئەبێ یانی بەراوردێکێ لەگەڵ هاو هاوتەمەنەکانی تەبعەن کەسێکی 50 ساڵ یان 60 ساڵ ناتوانین بەراوردی لەگەڵ کەسێکی 30 ساڵە یانی ئەبێ بەراوردی لەگەڵ هاوتەمەنی خۆی باشە ئیتر ئەمە یانی وەک بڵێی سەرەتا نیشانەیە بۆ هەستکردن بە توشبوون بە بە دڵەسستێ. باشە. بەڵێ. دووچاری شۆک بوون یاخود خەمۆکی و قەلەقی و خەفەت خواردن و ئەمانە تا چەند کاریگەریان هەیە لەسەر وەی کە دەکرێت بڵێین زیاتر یاخود پلەیەک زیاتر یانی معرض بن بۆ تووشبوونی ئەم گرفتە؟ ئەم کاریگەریانە کاریگەری ناڕاستەوخۆن نەوەک ڕاستەوخۆ. بەڵێ نەوەک ڕاستەوخۆ. ڕاستەوخۆ مەسەلەن فشاری خوێنە یان شەکرەیە بەڵام ناڕاستەوخۆ ئیتر ئەو هۆکارانەی کە باس کرد کەئابەیە یان قەلەقیە ئەمانە ناڕاستخۆ تەئسیراتیان هەیە لەسەر دڵ. باشە دکتۆر ئەمە هەر کاریگەری خاتە سەری وەنیە؟ بە تەئکید کاریگەری خاتە سەری بەڵێ. یانی ببورە هۆکاری یانی یەک لە هۆکارەکان یان هۆکاری مەترسداری توشبوون بە فشاری خوێن یان شەکرە هۆکاری دەروونی هەیە یانی مەبەستم لێ کە هۆکاری ناڕاستەوخۆن نەوەک ڕاستەوخۆ بەڵێ. دکتۆر وتت لە تەمەنی 80 ساڵی بەرەو سەرەوە 10% کەسەکان تاکەکان تووشی ئەم حاڵەتە دەبن. بەڵێ. هیچ ڕێگایەک هەیە بۆی ئێمە لەم تەمەنەوە من و هانا مشوری خۆمان بخۆین لەگەڵ بینەرەکانمان بۆی بتوانین لە داهاتوودا ئەگەری تووشبوونمان بەم نەخۆشیە لەو 90% بێت کە تووش نابن. بەڵێ. واتە بەگشتی با بڵێین شێوازی ژیان lifestyle. بەڵێ یانی هەموومان پێویستە لەسەرمان ئاگامان لە lifestyle ی خۆمان بێت لە شێوازی ژیان بەتایبەت خواردن و وەرزشکردن زۆر گرنگە. وا ئەکات یانی هەم ڕێکخستنی جۆری خۆراک و هەم وەرزشکردن وا ئەکات تۆ دوور بیت تا ڕادەیەکی زۆر لە توشبوون بە شەکرە و لە فشاری خوێن کە ئەمانە هۆکاری سەرەکین بۆ توشبوون بە سستی دڵ و بە دوایدا جەڵتەی دڵیش. بەڵێ. کۆنترۆڵکردنی فشاری خوێن و شەکرە ئەگەرەکانی توشبوون بەم حاڵەتە کەمترەکاتەوە؟ زۆر کەمەکاتەوە بەڵێ بەڵێ. لەپاڵ شێوازی ژیان وەکو هاوکارم پرسی با بێینە سەر خۆراک یانی خۆراک تا چەند دەوری هەیە دکتۆر؟ خۆراک ڕۆڵی زۆری هەیە بەتایبەت ئەو ئەو خۆراکانەی کە ئەبنە هۆی یانی توشبوونی ئینسان بە زیادبوونی وەزن یانی تەئسیراتی ڕاستەوخۆی هەیە باشە لە توشبوون بە سستی دڵ. و دوایی بۆ ئەو کەسانەی کە تووشی ئەم نەخۆشیە ئەبن پێویستە ئاگایان لە خواردنی خوێ بێت تا ڕادەیەکی زۆر خواردنی خوێ کەم بکەنەوە کە ڕێژەیەکی زۆر سۆدیۆمی تیایە کە ئەبێتە هۆی بەرزبوونەوەی یانی یان زیادبوونی ڕێژەی شلە لە ناو خوێندا باشە کە ئەو کاتە دڵ ناتوانێت بە ئاسانی خوێن بنێرێ بۆ بەشەکانی لەش بەڵێ. باشە دکتۆر لە پاڵ خواردن و لە پاڵ ئەو وەرزشکردنەی کە تۆ باست کرد شێوازی خەوتن، جگەرە کێشان، خواردنەوە کحولەکان چۆن ڕۆڵ ئەبینن؟ بەدڵنیاییەوە جگەرە کێشان و هەتا خواردنە ئەلکۆلیەکان کاریگەری ڕاستەوخۆیان هەیە. جگەرە کێشان بە زۆر شێواز کارەکاتە سەر دڵ، هۆکارێکە بۆ توشبوون بە جەڵتەی دڵ، هۆکارێکە بۆ زیادبوونی خێرای لێدانی دڵ، باشە هۆکارێکیشە بۆ توشبوون بە نەخۆشیە درێژخایەنەکانی سییەکان کە لە دواییدا ئەبێتە هۆی چی؟ ئەبێتە هۆی توشبوون بە نەخۆشی دڵ ناڕاستەوخۆ. ئەلکۆلیش بە هەمان شێواز دەبێتە هۆی زیادبوونی لێدانی خێرایی دڵ، هەندێک جاریش ئیلتیهاباتی ماسولکەکانی دڵ دروست دەکات کە بەدوایدا ئەبێتە هۆی سستبوونی دڵ. بەڵێ. دکتۆر من پێشتر پرسیاری خۆراکم کرد بەڵام ئەمەوێ وردتر یانی ئاماژەی پێ بکەین یانی هەندێک خۆراک هەیە کە تاکێک دووچاری هەر گرفتێکی دڵ بێت بەدەر لە سستبوون پێویستە لێی دوور بکەوێتەوە یاخود وەکو خۆپارێزیەک بەکاری بێنێت بۆی ئەگەر چووە تەمەنەوە دووچاری ئەم گرفتە نەبێ. بۆ هەردووشیە بێ هەم وەکو خۆپارێزی هەم بۆ ئەوەی کە. ئەو نەوعە خۆراکانە کامانەن یانی؟ سەرشترینیان خوێیە و دوایی چەوریەکانە. سەرشترینیان خوێیە، خوێ کە کاریگەری ڕاستەوخۆی هەیە لەسەر بەرزبوونەوەی فشاری خوێن و هەم لەسەر زیادبوونی ڕێژەی شلە لەناو خوێندا بۆ کەسێک کە تووشی سستبوونی دڵ بووە. بەڵێ. دکتۆر بۆ ماوەیی چۆن لێرەیا ڕۆڵ ئەبینێ؟ ئەو کەسانەی کە لە خێزانەکەیاندا کەسێک تووشبووی ئەم حاڵەتەیە، ئەگەری هەیە لە پێش ئەو تەمەنانەی کە تۆ باست لێوە کرد، بۆ من لە تەمەنێکی گەنجیدا تووشی ئەم حاڵەتە ببێت؟ بەڵێ خۆی نامۆیە لە تەمەنی گەنجدا تووشی سستبوونی دڵ بێت ئینسان، بەڵام لە هەندێک حاڵەتدا تووشە بێت، بە تایبەت ئەو نەخۆشیانەی کە کە بۆماوین ئەگوازێتەوە وەکو ئەو نەخۆشیانەی کە پەیوەندیان بە لێدانی دڵەوە هەیە یان پەیوەندیان بە ماسولکەی دڵەوە هەیە، هەندێک نەخۆشی هەن یانی ڕاستەخۆ تەئسیر لە ژیانی ئەو کەسە ئەکەن. باشە یانی لە لەوانەیە بێتە هۆی تێکچوونی لێدانی دڵ یان شێواندنی فەرمانەکانی ماسولکەی دڵ. بەڵێ ئەم حاڵەتە هەیە بەس دەگمەن هەتا لە مناڵیشا ئەبینرێ. سستبوونی دڵ لە مناڵیشا هەیە. بەڵێ. دەکرێ بڵێین زگماکیە دکتۆر یانی منداڵ دووچاری بێتەوە یانی لە تەمەنێکی کەمدا حاڵەتێکی دەگمەن هەبێت منداڵێک تووشی ئەم گرفتە بێ؟ بەڵێ بە تەئکید هەیە. هەیە؟ بەڵێ بە تەئکید هەیە بەڵێ. باشە بەس یانی کەمتر. خۆی سستبوونی دڵ نەخۆشییەکە زیاتر لە کەسانی بەتەمەن ڕووئەیات بەس مەعنای ئەوە نییە کە لە کەسی لە مناڵیش ڕوونەیات یان لە کەسی گەنجیش ڕوونەیات بەڵێ هەر ڕووئەدات. باشە دکتۆر لە چ کاتێکدا سستی دڵ مەترسی لەسەر ژیان دروست دەکات و لە چ کاتێکدا تەواو پێویستە دەست بە چارەسەرێکان بکرێت؟ هەر لەگەڵ دەرکەوتنی نیشانەکانی پێویستە دەست بە ئەو چارەسەریانە بکرێت. هەر خۆی سستبوونی دڵ مەترسی لەسەر ژیان دروست دەکات چونکە بە شێوازێکی خێرا یان بە شێوازێکی درێژخایەن کاریگەریەکانی دەرەکەوێت. هەردوو حاڵەت ڕووئەهات لە هەردوو حاڵەتدا وەک باسم کرد لە حاڵەتی تووشبوون بە جەڵتە لەوانەیە بە شێوازێکی خێرا ئەم کاریگەریان دروست کات لە حاڵەتی تردا لەوانەیە هێواش هێواش ئەو کاریگەریان دروست کات یانی کۆنتڕۆڵکردنی هێنان و بردنی خوێن بۆ بەشەکانی لەش کە دڵ کۆنتڕۆڵی کات بێگومان لێکەوتەی خراپی لەسەر ئۆرگانەکانی تری لەش هەبێت، ئایا بە دەماغ، ئایا بڵێین گورچیلەکانە، ئایا جگەرە، ماسولکەیە و پێستە، یانی کاریگەری لەسەر هەموویان هەیە. بە نمونە لەوانەیە سستبوونی دڵ دروست بکات، لەوانەیە کاریگەری ڕاستەوخۆ لەسەر جگەر بکات، یان لەوانەیە ببێتە هۆی تووشبوون بە جەڵتەی دەماغ، یان ببێتە هۆی تووشبوون بە جەڵتەی سییەکان. بەڵێ کاریگەری تەواوی هەیە، لەبەرئەوە نەخۆشیەکی درێژخایەنە باشە ئەبێ ئەو نەخۆشە کە تووشی بوو دەست بە پارێزی بکات و چارەسەری درێژخایەنیش بەکار بێنێت یانی هەردووشی گرنگە بە تایبەت ئەو پارێزیانەی کە ئەیکات پێش چارەسەرەکان. بەڵێ یەک شتیشم بیر چوو شێوازی خەوتن زۆر گرنگە بۆ ئەو کەسانی کە تووشی ئەم نەخۆشیە بوون عادەتەن ئەوانەی کە کە پاڵەکەون ئەو کەسان کە تووشی ئەم نەخۆشیە بوون لەوانەیە تووشی هەناس تەنگ بوون بن بەهۆی ئەوەی کە خوێن لە قاچیانەوە ئەگەڕێتەوە بۆ دڵ بۆ کەمکردنەوەی ئەم زەختە ئەو کەسە پێویستە کە سەری بەرزتر بێت لە ئاست لەشی ئیتر لە سەرینێک زیاتر بەکار بێنێ و خەوتنیش لەسەر لای ڕاست زۆر باشترە و تەندروستترە وەک لەسەر لای چەپ وا کە دڵ زیاتر بحەسێتەوە بەڵێ. بەڵێ دکتۆر گەر تاکێک دووچاری سستبوونی دڵ بوو یانی نیشانەکانی هەندێکی لەسەر دەرکەوت ینی ڕاستەوخۆ یەکسەر دیاری دەکرێت ئەمە دووچاری سستبوونی دڵە و پێویستە چارەسەریەکان بەردەوام بەکار بهێنێت یاخود گرفتی دیکە هەیە نیشانەی دیکە هەیە لە پاڵ نیشانەی سستبوونی دڵدا لێک ئەچن نیشانەکانیان. پێویستە هەڵسەنگاندنێکی تەواو بۆ کەسەکە بکرێت ئایا ئەم کەسە هیچ نەخۆشی درێژخایەنی هەیە؟ یەکەم جار یانی پرسیار لە نیشان لە کۆی باری پزیشکی ئەو کەسە ئەکرێ ئایا هیچ نەخۆشی درێژخایەنی هەیە و نیشانەکانی چین؟ باشە ئەنجە دوایی بەپێی ئەوە پشکنینی پێویستی بۆ ئەکرێت. بەڵێ. پشکنینەکان چین دکتۆر؟ پشکنینەکان پشکنینی خوێن ئەکرێت، پشکنینی هێڵکاری دڵ ئەکرێت لەگەڵ ئیکۆی دڵ کە ئەمەیان زۆر زۆرە بۆ تەشخیس کردنی سستبوونی دڵ. ئیکۆی دڵ واتە سۆنەری دڵ یانی بۆی بینەرانی بەڕێزیش تەواو لێی تێبگەن. بەڵێ. دکتۆر توێژینەوەکم خوێندەوە باسی لە پەیوەندی نێوان قۆڵۆن و زیاتر دەرکەوتنی نیشانەکانی گرفتەکانی دڵ کرد ئەتوانین بڵێین پەیوەندی هەیە؟ بەڵێ. قۆڵۆن خۆی نەخۆشیەکی فەرمانیە، نەخۆشیەکی جەستەیی نیە، زیاتر پەیوەندی بە background ی دەروونی ئەو کەسەوە هەیە، باشە ئیتر یانی بە شێوەی ناڕاستخۆ تەئسیر دەکات، بەڵێ. واتە چۆنای بە شێوەی ناڕاستەخۆ تەئسیر ئەکات؟ یانی ئەوەی دووچاری ئەم گرفتە بێتەوە ئەبێت ئەوەش دابنێت کە دووچاری سستبوونی دڵ ئەبێ؟ نەخێر زیاتر موعەڕەزە، زیاتر موعەڕەزە، ئەو کەسانەی کە نەخۆشی قۆڵۆنیان هەیە زۆربەیان زۆر یان بڵێین زۆربەی هەرە زۆریان لەو جۆرە کەسانەن کە کە بڵێین کەئابە یان یان قەلەقیان هەیە کە ئەمەش یانی ناڕاستخۆ تەئسیر دەکاتە سەر دڵ بە شێوەی ناڕاستەوخۆ. زۆر چاکە کەی دڵەکوتێ دەبێتە هۆی تووشبوون بە جەڵدەی دڵ دڵەکوتێ نا ببورە سستی دڵ لە چ کاتێکدا جەڵدەی دڵی لێکەوێتەوە؟ خۆی جەڵدەی دڵ هۆکارێکە بۆ تووشبوون بە سستی دڵ. ئەی سستی دڵ دیسانەوە هۆکارە نییە بۆ جەڵدە؟ بەڵێ. بەهۆی کۆبوونەوەی خوێنەوە، بەهۆی ئیشنەکردنی دڵەوە، تەبعەن دڵ. هەر لە ڕێگەی خۆیەوە بڵێن خوێن بۆ خۆی ئەنێرێت لە ڕێی شاخوێن بڵێن لە ڕێی خوێنبەرە خوێنبەرەکانی دڵەوە. باشە ئەگەر بێت و خوێنیش بە تەواوی بۆ بەشەکانی دڵ نەچێ بۆ ماسوڵکەی دڵ تەبعەن ئەبێتە هۆکارێک بۆ توشبوون بە جەڵتەی دڵ یانی دڵ هەم تەئسیری خراپیش لەسەر خۆی ئەکات نەوەک هەر کۆی بەشەکانی لەش ئەو کاتە ناتوانێت یانی خوێن بۆ خۆشی بە تەواوی ڕەوانە بکات بەڵێ. تاکێک لە هەر تەمەنێکدا گەر دووچاری ئەم سستبوونی دڵە بووە دەکرێت بڵێین هەمیشە دەبێت لەگەڵیدا واتە درێژە مەودا ئەبێ ئەم گرفتە لەگەڵی؟ بەڵێ نەخۆشیەکی درێژخایەنە. واتە کە دووچاری بوو بەردەوام ئەبێ. بە درێژایی تەمەن لەگەڵی ئەمێنێتەوە و پێویستیش ئەکات ئاگای لە خۆی بێت و چارەسەری درێژخایەن بەکار بێنێت. دکتۆر لە قسەکانی پێشوودا ئاماژەت بەوە کرد هەنێک کات یانی نیشانەکان زەقتر ئەبنەوە نیشانەکان چڕتر ئەبنەوە لێرە هیچ فریاگوزاریەکی سەرەتایی هەیە یاخود هیچ ڕێکارێک هەیە کە تاکەکە بیگرێتە بەر دەوروبەرەکەی مشورێکی بخۆن بۆ ئەوەی ئەم نیشانە قورسانە نەبێتە هۆی جەڵتە و نەبێتە هۆی گرفتی زیاتر لە دڵدا؟ خۆی ئەم نەخۆشیە کە کە دیاری ئەکرێ وا پێویستە ئەو کەسە تێبگەیەندرێ سروشتی نەخۆشیەکە چۆنە، نیشانەکانی چین و چۆن پارێزیش لە خۆی بکات. بەڵێ یانی ئەم کەسە ئامۆژگاری ئەکرێ هەر کاتێک کە هەناسەی تونگ بوو یان هەستی بە ئازاریش توندی سنگ کرد یان کۆکەیەکی توندی گرت یەکسەر خۆی بگەیەنێتە نزیکترین خەستخانە بۆ ئەوەی چارەسەری پێویست وەرگرێ. لەوانەیە ئەو کەسە تووشی جەڵتەی دڵ بێ یان ئەوەتێ ئاو لە سێکانیدا کۆ بێتەوە پێویستی بە چارەسەری خێرا هەبێت. بەڵێ. دکتۆر سستبوونی دڵ یانی هۆکارە بۆ تێکچوونی کارەبای دڵ؟ بەڵێ هۆکارە بۆ تێکچوونی کارەبای دڵ. یانی کاریگەریەکە چۆنە بێ لەسەر یانی چۆن؟ هەندێک جار کارەبای دڵ خێراترە بێ لێدانی دڵ، هەندێک جار لێدانی دڵ خاو بێت و هەندێک جار تێکچوونی لێدانەکانی دڵی لێ ئەکەوێتەوە. تەبعەن بۆ زانیاری بە بینەرانی بەڕێز چۆن لێدانی دڵ گرنگە کە ڕێژەکەی لە شەستەوە بۆ 100 بێ ئاوهاش ڕێکی لێدانەکانی دڵ گرنگە ڕێکی لێدانەکانی دڵ چونکە ناڕێکی لە لێدانەکانی دڵ ئەبێتە کۆبوونەوەی خوێن لە ناو دڵدا و ئیتر لەوانی بەدوایدا جەڵتە دروست کات. تەبعەن ئەمە بۆ کەسی ئاسایی 60 تا 100 گرنگە بۆ ئەو کەسەی کە نەخۆشی سستبوونی دڵی هەیە وا پێویستە ڕێژەی لێدانی دڵی لە 70 کەمتر بێت یانی زۆر load نەکەوێتە سەر دڵی چونکە هەرچەند load زیاتر بێ ئیشی دڵ قورسترە بێت. بەڵێ. باشە دکتۆر ئێمە بە گشتی باسمان لە خۆپارێزیەکان کرد کە ئەکەوێتە سەر تاک بەڵام با باس لە چارەسەرە پزیشکیەکان بکەین کاتێک تاکێک ئەم گرفتی تێدا دەردەکەوێت نیشانەکانی تێدا چڕ دەبێتەوە چۆن لە ڕێگەیەکی پزیشکیەوە چارەسەری بۆ دەکرێت؟ بەڵێ لە دوای ئەو ڕێمانەی کە بە نەخۆش ئەڵێین بۆ خۆپارێزی هەندێک دەرمان هەیە کە بەکاری هێنین باشە لە گرنگی ئەو دەرمان ئەو دەرمانەی کە ئەبێتە هۆی میزپێکردنی ئینسان یان پێیان ئەوترێ diuretic باشە ئەمە ڕۆژانە نەخۆشەکە وەریەگرێ بێگومان ئەمە کاریگەری ڕاستەوخۆیە لەسەر کەمکردنەوەی قەبارەی خوێن لە لەشدا لەگەڵ ئەو دەرمانەی کە کۆنتڕۆڵی لێدانی دڵ ئەکەن لەگەڵ ئەو دەرمانانەی کە تەئسیراتی هۆڕمۆنیان لەسەر گورچیلە هەیە بۆ کەمکردنەوەی ڕێژەی هەڵمژینی سۆدیۆم لە ناو لەشدا چونکە هەرچەند سۆدیۆم ڕێژەی هەڵمژینی سۆدیۆم زیاتر بێت ئەوە بێگومان ئیشی دڵ یانی ڕوو لە قورسی ئەکات باشە ئەم جۆرە دەرمانانە لەو جۆرە دەرمانە سەرەکیانەن کە ئێمە بەکاریان هێنین بۆ کۆنتڕۆڵ یانی بۆ بۆ کۆنتڕۆڵی نیشانەکانی سستبوونی دڵ لە سەرەڕای ئەو دەرمانانەی کە بۆ کۆنتڕۆڵی نەخۆشیەکانی دڵ بەکاردێت وەکو شەکرە وەکو فشاری خوێن وەکو دەرمانی تر. بێگومان کۆنتڕۆڵکردنی ئەو نەخۆشیانەش هۆکارێکن بۆ کۆنتڕۆڵکردنی نیشانەکانی سستبوونی دڵ. بەڵێ بۆ باشتربوونی باری تەندروستی ئەو کەسە. بەڵێ. زۆر سپاس بۆ دکتۆر زمناکۆ عوسمان پسپۆڕی هەناوی سپاس بۆ دکتۆر بۆ زانیاریەکانت. سپاس بۆی لەگەڵمان بووی دکتۆر. زۆر سپاس. وچانێک وەرەگرین و پاشان ئەگەڕێینەوە.